سلام علیکم. علیکە سلام مامە گیان. چۆنی دایکی دایکم باشیش بۆ ئەحواڵە چۆنە ماڵ و مناڵ باوکت وا مناڵەکانش کورد باشن ئەی توخوا مامە چۆنە ئەه باوکە ڕۆ لەو پیاوە باوەڕ هەبێ تۆ مناڵ بووی نازانی ئەو مامەو نیە لەگەڵی چووم بۆ ڕاو ئە ئاوا گوێچکەی شێریە گەر نیە بە کلکی پشت کێشن قوڕ بەسەرم لە غیرەتی ئەو پیاوە ئەی خاڵە باوەڕە هەبێ لەو شەڕەیا بەیەکۆ بووین لەگەڵ خاڵتا کوڕی وا قارەمان نەبووە دەبابە هاو دەبابە ئەوە لولەکەی لێکردەوە دانیش بە چەکشو بزمار شەش حەو کونی تێکرد وتم ئەوە چیەکەی کوڕە وتی ئەوە شمشاڵی پێ لێ دانیشتبوو شمشاڵی بۆ لێین هەزار ڕەحمە لەو قەبرەی. مامە گیان ئەمان ناسیت؟ نەوەڵا نەوەڵا بەڵام ئەزانی چۆنە حەتمەن تۆ خاڵێ هەیە مامێ هەیە ئەو شتانە هەر حەزم کرد هەواڵێکیان پرسم. وایە. ئەرێ چیە ئەوە ئەڵێی سەیر مەکەی تۆ ئاوا برژۆڵە بەرزەکەی تۆ چیە ئەڵێی زەلامی وەکو منت نەبینیوە. وەڵایی مامە گیان تا ئێستا کەسم نەدیوە بەو سەر و ستایلە بێ. دایکی من ئەمە جلێکی کوردەواری ڕەسەنە. بەڵێ. ئەمە قەیمی هەروا بە گاڵتە لەبەریان نەکردووە. باوەڕە هەبێ لەبەر گەرمایە نیە گەرماو نابێ لە سەرمایە سەرماو نابێ ئەڵێ هینە air condition ە. ئەڵێی سپلێتە وانیە؟ بەڵێ ئەرێ وەڵڵاهی. مامە گیان فەرموو دانیشە بزانم چۆن خزمەتت بکەم. ئەی ماڵێ ئاوا بێ ئەنجا با بێینەوە سەر مەوزوعی ئەو مامە عوسمانە و. کورە مامە گیان واز لە مامە عوسمانم بێنە تۆ بۆ لێرەیا دانیشتووی فەرموو وەرە لەویا دانیشە. ئەجا ئەویا و ئەیرە فەرقی چیە دایکی من ئاوا باشتر لێرەیە سەوتەکەم وەریەگرێ. مامە گیان فەرموو وەرە یا ئەو مێزە ئەشکێ فەرموو. باشە قوربانم جا با بینە سەر مەوزوعی ئەو مامە و کورە شتی وا هەر نەبوو نەبوو موستەحیلە. مامە گیان. ژیان. پێم بڵێ چۆن خزمەتت بکەم. وەڵایی ئەگەر دژلەمەیەکم بۆ بانگی خۆشم شەکری گوڵۆم پێیە. مامە گیان واز لە شەکری گوڵۆ بێنە خۆ ئێرە چاخانە نیە. بەڵێ ئەوەی ڕاستی بێ خزمەکارێکی جەنابتم هەیە خۆم خوێنەواریم نیە بە ناشکری خوا ناڵێم وتی باوکە ئەو شوێنە ئاگاداریەکیان بڵاو کردۆتەوانێ کە گوایە سەیارە لە خەڵک وەرەگرن و بە پارە. وایە. بەڵێ. تۆ سەیارەو هەیە؟ ها سەیارە کوڕە بڵێ دەڕاسە کوڕە تراکتەر کوڕە کۆپتەریشم هەیە کۆپتەر کۆپتەر بەس ئەمەی نا بە ئاسمانا ئەخولێتەوانێ ئەوەی کە کۆنکریتی پێ دەن ئەڵێ پڕ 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 پڕ. مامە گیان خۆ ئێمە عەرز ناکێڵین ئەو شتانەمان ناوێ سەیارەمان ئەوێت کە پاک بێت بیەین بەکرێ تۆ سەیارەو هەیە؟ کورە ئەزانی مەسەلەن بۆ نمونە ئەها سەیری کە ئەگەر سەیارەیەکی بچکۆلە ئەها بچکۆلەکان ئا ئەمە چەنەکە؟ ئەو سەیارە بچکۆلەی تۆ ئەگەر پاک بێت. پاکە دوێنێشتم دوێنێ ناوسکیم دەرهێنابوو دوای هەڵیشم خست. مامە گیان من بۆ ئەو پاکیە ناڵێم مەبەستم ئەوەیە کە پاک بێت و عاتڵاتی نەبێت ئەوە 200 بۆ 250 هەزارەکە مانگانە. ئەها 200 بۆ 250. بەڵێ. ئەی باشە دایکی دایکم ئەگەر سەیارەکە تۆزێ لەو گەورەتر بوو ئەها بۆ نمونە مەسەلەن وەکو برا گەورەکەی ئەو من دوو قسەی خۆش نەکەین بەخوا وەزعەکە نارمە ئەو چەنەکە. مامە گیان یانی مۆدێلی بەرزتر بێ؟ مۆدیلی مەبەستت تەمەنیەتی؟ با وای دابنێین بەڵێ. بەڵێ بەڵێ ئەو چەنەکە؟ ئەو 300 بۆ 350 هەزارەکە. 350 هەزار؟ بەڵێ. ئەی ئەی بۆ نموونە ئەگەر ئەگەر پاسێ بێت پاس. ئەگەر پاسەکە و پاک بێت و هیچ عاتڵاتی نەبێت ئەوە 350 هەزار بۆ ئەکا بە لایەنی کەمەوە. ئەوە نا. ئەی چۆن؟ وەڵاهی ڕەحمەتان لێ بەڕاستی خزمەتەکەن ئێوە. ئەی دایکی دایکم بۆ نموونە ئەگەر شەمەنەفەرێکتان بۆ بێنم. شەمەنەفەر بە شەرتێ شەمەنەفەر بە پێشا بڕوا بە بەریشا بە. مامە گیان کوا شەمەنەفەر لە کوردستانا هەیە؟ ئەی نەیان وت ئەیهێنین منیش دەڵێم ئەگەر هێنا ئەیەنم بۆ ئێوە. کورە مامە گیان ئەو مەوزوعە لەگەڵ باوکی من و لەگەڵ باوکی تۆ چۆن ڕۆشتن ئاواش ئەو مەوزوعە ڕۆشت. باسی باوکم نەکەی باوکم پیاوێ بوو دائەنیش نیە بە چایەکی دیجلەمانێ 15 قوڵۆیە خوارد باسی باوکم نەکەی. باشە مامە گیان داوای لێبوردن ئەکەم کە باسی باوکتم کرد بەس من مەبەستم هیچ نەبوو مەبەستم ئەوە بوو کە باوکم و باوکت چۆن ڕۆشتن مەوزوعی شەمەنەفەرەکەش ئاوا ڕۆشت. مشکیلە نیە گرنگ ئەوەیە بیهێنن. ئێستا تۆ کام سەیارانە ئەی بەکرێ بە. باوکە باوکە هەستە هاو هەستە. هەڵ پاسەکە. ها هەستە. بڕۆین. ئەرێ وەڵا هەستە با بڕۆین درەنگە باوکە. پاسەکەتان هێناوە بەکرێ بۆ من؟ پاسی چی؟ ئەی تۆ ساتێکە باسی سەیارە پاس ناکەی؟ کورە باوکی من ئەوە لەو سەرەوە لەیا دانیشتبووین پاسەکە بێ بڕۆینەوە بۆ ئاوایی خۆمان. وتم بۆ لەبەر ئەو گەرمەیا بۆسم بۆ لەگەڵ ئەو کچەیا دانەنیشم بۆ خۆمان چوار قسە بکەین بەیەکەوە قسەی خۆش بکەین. یەعنی تۆ سەیارەشت نییە؟ کورە نەوەڵا گوێ درێژیشم نییە. هەسە کورە هەسە. پاس.